بەناوی خودای مەزنە دولەوان من وەکو سینا ڕێکانی ئەمڕۆ کاستاوم بەکردنەوە یەکەمین پێشانگای تایبەتی خۆم کە پێشانگاکەم شعری شاعیران لەخۆ دەگرێتن کە بە شێوەیەکی هونەری هەستاوم بە نیشاندانی ئەدەبی کوردی و شعری کوردی بەڵام جیاواز لە پێشانگاکانی دیکە لە جیاتی تابلۆ و کاغەز من دەفی پێستم بەکارهێناوە بۆ پیشاندانی هونەرەکەم وەکو ئەوەی کە بۆچی من دەفم بەکارهێناوە بەدیدی من پەیوەندیکی ڕوحی هەیە لە بینی شعر و دەفدا کە زۆربەی شاعیران لە تەکیە و خانەقاکاندا شعرەکانیان لەگەڵ ئاوازی دەف دەربڕیوە وەکو شعرەکان شعری کلاسیکی کوردین کە هیدەیان شاعری گەورەی کوردین کە شعرەکانیشیان تا ڕادەیەکی زۆر ناسراون و زۆربەی کات لە بەرگوێماندا دەگوترێنەوە وەکو خەتەکانیش چەند شێوازێکی خەتی عەرەبیم بەکارهێناوە وەکو خەتی دیوانی و سنبلی و پێشەنگایەکە لەسەر دەف هەم دوو بواری تێکەڵ کردووە بواری هونەر دەکا شێوەکاری تێکەڵاو کردێت لەگەر بواری خەت لە چارچێوەی دروستکردنی دەف لەناو دەفەکدا ئەوە خۆی لە خۆیدا دەتوانم بڵێم کارێکی قورسە تێکەڵکردنی دوو هونەر لەناو یەک بواردا شێوازێکی نوێیە و لە ڕووی ئەوەش کە ئافرەتە یەکەم بوارەکە توانێتی کارەکان بکاتن و هەم بە دەست و پەنجەی خۆی کارەکانی کردووە هەمیش نووسینەکانی دەست و پەنجەی خۆیتی نووسینی کەسی تکەنیە خۆی زەڕورە لە گرنگجی پێ بدرێ زەڕورە پشگیریان بکرێ نەک تەنها ئافرەت لە پیاویش بەتایبەت وەزارەتی ڕۆشنبیری کە دەتوانێت ئەو دەرگایە بکاتەوە کە هانیان بدە ئەو گەنجانەی کە تازە دروست دەبن لە بواری هونەردا لە ڕاستا من وەکو ئەوەی کە بیرۆکەم لەگەڵ خات و سیناڕەکانی خاوەنی ئەو پێشانگایە کرد بەوەی کە بەهرەیەکی باشی هەیە لە بواری خۆشنووسی بۆیە پێشنیارمان کرد ئەو تابلۆ هونەریانەی کە دەنەخشێنرێن لە ڕێگەی ئەو شعری شاعیرانی کوردەوە شعری کلاسیکی کە وابەستەیەکی باشان هەیە لەنێوان شعری شاعیران و هەروها تەکێ و خانەقەکان کە لە ڕابردوودا منبعی مناجات و ئەو قەسیدەی شعری شاعیران بووە بۆ ئێمە پێویستمان زانی لەسەر پێستی دەفەکان لە پشتی دەفەکانەوە هەموو شعری ئەو شاعیرانە لەسەر دەفەکان بەیەکەوە بەئاڵێندرێ و ئەوەی لێ بەرهەم بێ و کە هەردووچیان بەیەکەوە ئاوێتە بووە تا ئاستێکی زۆر باشدا چونکە چەندین کاری لەو جۆرە هەبووە بەڵام بیرۆکەیەکی جیاواز کە بتوانرێ هەم شعرەکە و هەم تابلۆ هونەرەکە بەیەکەوە بنەخشێنرێ زیاتر لە بوونی ئەم دەفانەدا خۆی بەجەرسە کردووە و لە ئاستێکی باشدایە بۆی بتوانرێت لە داهاتوو کاری گەورەتی لەسەر بکرێت.